قادر چالاکی مەدەنی لە ستۆکۆڵمەوە لەگەڵمان دەبێت سەبارەت بە بڕیاری دادگا کە ماوەی حەوت مانگە کۆمەڵێک ڕۆژنامەنووس و چالاکی مەدەنی لە دەڤەری بادیناندا دەستگیرکراون و دواتر لە مانگی دوودا لە شانزەی دوودا سزا دران بە شەش ساڵ زیندانی، بەڵام تا ئێستا کە لە دوایەم سزا زۆربەی ڕەخنەگران یاخود پەرلەمانتاران هاتوونەتە سەر خەت کە باس لەوە دەکەن لە ئێستادا بڕیارەکەی دادگا سەربەخۆ نەبووە یاخود تا چەند دادگاکان لە ژێر هەیمەنەی سیاسییا ماونەتەوە بڕیارەکانیان پەیوەندی بە لایەنی سیاسیەوەیە. من گفتوگۆی زیاتر لەگەڵ میوانەکەم دەکەم قادر نادر چالاکی مەدەنی لە ستۆکۆڵمەوە هەروەک باسم کرد لەگەڵمان دەبێت. کاک قادر سوپاس بۆ بەشداریکردن لە ناڤینی ڕۆژ لەگەڵمان دەبیت. سەبارەت بە بڕیارەکەی دادگا سەرنجت چییە لە ئێستادا؟ زۆر سوپاس. دیارە ئەو بڕیارە چاوەڕوانکراو بوو تا ڕادەیەک، لەبەر ئەوەی ئێمە لە شەش مانگی حەوت مانگی ڕابردوو هەستمان پێکرد ئەو مامەڵەی لەگەڵ زیندانیەکان دەکرێت، بەنموونە مەهاجەیان نییە، مەهاجە یانی دیداری دیدار پەیوەندی تەلەفۆنی لۆ داعشەکان هەیە بەڵام بۆ ئەوانە نییە، شەڕیش دەروونی گەورەیان لەگەڵ دەکرێتن. و هی بوار نەدرا بە پارێزەرەکانی بگە بۆیە تا ڕادەیەک شتەکە چاوەڕوانکا بوو زائیدەن عقلی سیستەمی دەسەڵاتی سیاسی هەست پێ دەکەین هەمان ئەو عقلەیە کە چۆن سەدام بازۆفتی ئەگەر هەمومان کەمێک بگەڕێینەوە دواوە لە ساڵی 89 کاتێک سەدام گوێی لە هەموو ناڕزایەتی دنیا ڕانەگرت بە تایبەتی بەریتانیا کە بازۆفت یەکێک لەو کەسانە بوو لە عێراق خودی شاژنی بەڕیتانیا و مارگرێت تاتچەریش زۆر داوایان لە سەدام کرد کە بەری بدا کەچی بە مەیتەوە بە تەرمەوە لە بۆ بەڕیتانیا ڕا هەمان ئەو عقلیەتەیە ئەگەنا هەر کەسێک کە هەست پێ بکاتن ئەو هەموو ناڕەزایەتیە جیهانیە ینی لە هیچ کەیسێکی سی ساڵی ڕابردوو ئەو هەموو پرۆتستۆیە نێودەوڵەتی ئاست باڵایە نەبووە کەچی حکومەتی هەرێم وەکو گوتم ئامادە نەبوو مهاجەیان بداتێ، ئامادە نەبوو بواریان بداتە تەلەفۆن بکەن، ئامادە نەبوو بوار بدە بە شێروان شێروانی بستە سەگۆڕی با تازەی باوکی، یعنی ئەو پەڕی ئینتقامێکی تۆڵەیەکی سیاسیە لەو کۆمەڵە دەنگە دەکرێتەوە کە ئامانجەکەی ترساندنی خەڵک و بێدەنگکردنی خەڵکی بادینانە. هیچی باشە تر نییە کاک ئەگەنا قادر ئەو بەڵام تۆ بەڵگانەی دەڵێیت ئەڵێی بڕیارەکە چاوەڕوان کراو بوو بۆچی پێت وایە بڕیارەکە چاوەڕوان کرا بوو پێشتر پێشبینی ئەوە دەکرا بڕیارێکی وا لەو شێوەیە بدرێت؟ بەپێی ئەوی کە بواریان لە دەوک گوتم بە مهاجەی بە پەیوەندی تەلەفۆن دیارە بە تۆمەتی ئەوەی کڕۆنا گەنا خۆ ئەمە ئاگامان لێ خەڵک دیدار لەگەر ئەو زیندانیانەش دەکاتن یعنی بنەماڵەکانیان دوو کە پارێزەرەکانیان تا ئێستا نە مەلەفیان وەرگرتیە نە توانیتیانە بگەنە کنی کە ئەوە ئەبەو دووەی هەست پێ دەکرد کە ئەو دەسەڵاتە نایەوێت هیچ گۆڕانکاریەک بکاتن و زایدەن عقلی ئەو کابینەی و مەسرور بارزانی لەو چوارچێوە دەسوڕێتەوە ئەو پرسە هەمومان دەزانین ئەو بەڵگانەی بڵاویان کردەوە لەوە زیاتریان نییە کە هیچ تێدا نەبوو هیچ تێدا نەبوو ئەوە بەهێزترین بەڵگەیانە و ئێستا تووشی وەڕتێ کێشەیەکی گەورە بوونە ڕۆژێک ئەڵێن تۆ سەیریان کەن ئێوەش وەکو ژورنالیستێک بدایەت مەسرور بارزانی گوتی ئەوانە هەوڵی تەقینەوەی سەفارەت و شتیان دایە ئێستا ئەمریکا و بەریتانیا بە سیخوڕ بە ئەوە حیساب دەکەن لە کاتێکدا هەمومان دەزانین لە دوو یعنی هەر لە نوتیەکەوە پەیوەندی نیم یعنی هاوپەیمانەکان ئەمە دەپارێزن هەر لە نۆتیەکەوە چەک و تەقەمەنی و پارە ئەمریکا و وڵاتانی ڕۆژئاوا دەدەنە پارتی و یەکێتی بە تایبەتی بریمەر هەر لە 2003 هاتووە ملیارە کۆوەندەی دا بە پارتی و یەکێتی خۆ لە مزەکەراتی خۆی نووسیوێتی چەکیان دەدەنێ تەقەمەنیان دەنێ کەچی دێن ئەمریکا و ئەڵمانیا بە دوو وڵاتی تێکدەر لە هەرێم لێک دەدەن لە کاتێکدا ئێمە ئاسایشی ئێمە بە پلەی یەکەم زۆر باشە کاک قادر کەواتە لێرەدا پرسیارەکە بە زیاتر ئەوەیە لە کاتێکدا لە دیدارێکدا کە سەرۆکی حکومەت پێش دادگایی کردنی سزادراوان باسی لەوە کرد کە پرسیاری لێکرا کەیسی سزادراوان بە کوێ گەیشتووە و لێرەدا وتی وتی ئەوان بە تۆمەتی سیخوڕی دەستگیر کراون دوای چەند ڕۆژێک دادگایی کران هەمان بڕیاریان بەسەردا سەپێنرا پێت وایە پێشتر ئامادەکارییەک کرابێت کام بڕیارە بەسەر ئەم کەسانەدا بسەپێنرێت لە بەرامبەرەوەی کامان سیخوڕیان کردووە؟ یانی ئێستا ئێمە کۆی دۆسیەکە گە سەیر کەین لە حەوت مانگی ڕابردوودا هیچ سیفەتێکی قانونی نەبووە ئەو پارەی ئەو تۆمەتانەی کە ئاراستە کران هەر ڕۆژی ڕۆژی تووشی یەک دێ ڕۆژێک ڕووبەرووی پەکەکە کرا ڕۆژێک ڕووبەڕووی بە ئێمە دەکرێ وەکو ڕێکخراوی عەبدەی شوبات لە سوید یعنی ناومان نووسرا لە کاتێکدا ئێمە ڕێکخراوەکی معتەبەرین لە سوید لە 2011 دەیان دیدار لەگەڵ ئەوە دەکەین. ڕۆژێک بە ئەمریکا و ئەلمانیا یعنی ئەو بەرنمەیە دیارە بەرنمەیەکی داڕێژراوە هەر لە بدایەتەوە تۆڵەیەکی سیاسیە و ترساندنی خەڵکە یعنی خوار ئەوە نەبوو پێشووتریش کۆمەڵێک ئەندامی تریان لە هەولێر دەستگیر کرد پێشووتریش مامۆستا بەدەلوان و لە مانگی هەشتی پار دەستگیر کران یعنی ئەوە پرۆسەیەکە لەو ڕۆژەی مەسرور بارزانی هاتە سەر حکوم چەکچەشی لە دەست هات دەیەوێ ئرهاب بکات دەنگە ناڕەزایەتیەکان کپ بکاتەوە تەنانەت لە ئەلمانیا هەوڵی تیرۆری مەکی ئامێدیاندایە تەنانەت ئێستا هێرشی ئەلکترۆنیشیان دەست پێکرد وەکو حزبی بەعس و فاشت کە تەشویشیان دەخستە سەر ئەوەکان یعنی پرۆژەیەکی ترسناک و تۆقۆنەریە من دەمەوێت ئەوەتان پێ بڵێم یعنی ئەگەر سەیر بکەیت هەموو دنیا دژە هەرچی وەزارەتی خارجی و بە ڕادەیەک چەندین وەزیری خارجی ئەمریکا سوید هاتینە پشت ئەو مەوزوعەی ئەوە دوێنێ وەزارەی خارجی ئەلمانیا بە ئیدانەی کرد بە نمونە یعنی ئەو هەموو ڕێکخراوە جیهانیە هەموو دنیا دەرێ ئەوە ڕێخ ئەوە دادگایەکی عادل نییە تەنانەت یەکێتی تەنانەت نێچیرڤان بارزانی کە لە یەک حزبدان کەس لەگەڵ نییە لە مەسرور بارزانی و تاقمەکەی زیاتر کەچی ئەوان بە ناوی دادگاوە دەیانەوێ ئەو بڕیارە بسەپێنن بەس ئەوە گاڵتە پێکردنی دادگای وەک چۆن لە کەم کەیسی کەمالی سید قادر سی ساڵیان حکومدا وەک چۆن سەردەشت عوسمان وەک چۆن چەندین تیرۆری کەی سیاسی بەڵێ یعنی ئەو درێژە پێدراوی وەکۆی نەوشیروانیان کردە تیرۆریست وەکۆی کۆسرەت ڕەسوڵیان زۆر باشە کردە کەواتە کاک قادر تەقینەوەی. لێرەدا ئەوان باس لەوە ئەکرێت کە دەڵێن ئەوان کۆمەڵێک وێنە وەکو وێنەی بازگەکان وەکو وێنەی بەرەکانی جەنگ وەکو وێنەی کۆمەڵێک شوێنیان گرتووە پیشانی کونسوڵخانەی وڵاتانیان داوە ئەمانەیان کردووە بە بەڵگە لە دادگا بەسەریانەوە کە ئەمان کاری سیخوڕیان کردووە بۆ کونسوڵی وڵاتان ئێوە سەبارەت بەم بەڵگانە چی دەڵێن ئایا ئەم بەڵگانە لە ئێستادا ساغ بۆتەوە بەسەریانە لە دادگادا کە دادگا بگاتە ئەوەی ئەم بڕیارەیان بەسەردا بسەپێنێت؟ ئەوە یەکێک لەو مەهزەرە و گاڵتەجارێن کە خۆیان یعنی ئێستا کە ئەمریکا و ئەڵمانیا پێویستیان بە ڕسمێکی خۆپیشاندانێک بوو تەبعەن ئەوە لە سۆسیال میدیا بڵاو کراتەوە هەموو ئەوانە لە پەیج و ئەکاونتەکانی ئەو پێنج ژورنالیستە بە خۆیان بڵاویان کردیتەوە وێنەی خۆپیشاندانە وێنەی ئەوەیە یعنی لە سەردەمە کە درۆن هەیە کە ئەقمار سناعی هەیە کە ئەمریکا و بەڕیتانیا سی ئای ئەی و مەزەلەن KGB ئەوانە هەیە پێویستیان بە مەعلوماتی ئەو پێنج ژورنالیستەیە یعنی زۆر کۆمیدیا یعنی ئەو حکومەتە مشکلە ئەوەیە سەری لێ شێوایە نازانین چ درۆیەک بکە لۆ پینەکردنی وە ئەگەر نا یعنی ئەوان باش دەزانن سی ئای ئەی پێویستی بە شێروان شێروانی و گوهدار زێباری و ئەوانە نییە سی ئەمریکا بیەوێ ئەمریکا بیەوێ لە مەکتەب سیاسی و سەرۆک حزبەکان دەکڕیتن مەعلوماتی ناو مەکتەب سیاسی دەبات چ پێویستی بەوەیە دوایە دیتیشمان ئەو بەڵگانەی بڵاویان کردەوە هەموو ئەو چالاکی خۆپیشاندانە نەبوو کە کە هێزی میلیشیایی پارتی دەچوو سەرکوتی خەڵکی شیرازێ دەکرد هەر ئەوە بوو دیدار لەگەڵ قونسل و سەفارەتەکان ئەگەر بە هەندێ بی لە هەشتاکانەوە مەسعود بارزانی خائینە لەگەڵ ئەو قونسل و ئەوانە دیدار دەکا یعنی خۆ دیدار ئەگە بێتە سەر پارەدان نەک پارتی و یەکێتی بە هەزاران ڕێکخراو لە ئەمریکیەکان کۆمەکی مادی وەردەگرێتن بە هەر حاڵ قسەی کۆتاییمان لە مەهزەلەیەکە وەکو هەموو مەهزەلەی گاڵتەجاریەکانی کە حکوومەتی هەرێم نازانین چ درۆیەک بکە و ئابڕووی کوردی بردیە و کێشەی کوردی لە ناوەندە جیهانەکان خراپ پێ ڕسوا کرد یعنی کێشار ئازادی سیاسی نییە ئێستا ئەلمانیا هەڕەشە دەکات دەرێگەوا بێتە دوێ پەیوەندیەکانمان گۆڕانکاری بەسەردا دێ من دڵنیام ئەمریکاش گۆڕانکاری بەسەر ئەوەی دادێتن بەڵێ. زۆر باشە کەواتە لێرەدا گەرەمان باسەکە لە کاری ڕۆژنامەنووسی بێ خۆیان لە هەمان کاتدا هەندێک کات کە هەماهەنگیەک هەیە لە نێوان ڕۆژنامەنووسانی با بڵێین واشنتن بێ ئەمریکا بێت ئەڵمانیا بێت جاری وایە لە بەرامبەر بڕێک پارەدا لە بەرەوەی کە چاوپێکەوتنێکیان بۆ ڕێخەن بەڵام ئەوان بۆ لە ئێستادا ڕۆژنامەنووسان بە کاری سیخوڕی لەگەڵ وڵاتاندا کە هاوپەیمانن تێوە ئەگلێنن پێت وایە بۆ بۆ ئەم مەبەستە بەکاریان دێنن؟ وەکو وتم یەک سەریان لێشێوە هەر ڕۆژێ درۆیەک دەکەن ڕۆژێک ئەڵێن سەر بە پەکەن ڕۆژێک ئەڵێن هەوڵی تەقینەوەی سەفارەتەکە خۆم و دیتمان ئەڵێ هەوڵی تەقینەوەی سەفارەتەکانیان داوە ئێستاش دەڵێن سەر بە سیخوڕی ئەڵمانیا و ئەمریکان کە هەموومان دەزانین ئەوان ئەو ئەزمونیان پاراستیە و دروستیش کردی ئەگە ناوانە هەموو ئەهلی کەرەج و شاخ بوونە یعنی لە ئەوەکانی تاران بوون ئەوە ئەمریکا و ئەلمانیا بۆ ئەوان کە ئەمە لە بڕی ئەوەی سوپاسیان بکەین لە پای ئەو هەموو هەڵوێستە و سی ساڵە ئێمە دەپارێزن ئەگەنا چار داعشات هەمومان دیتمان هەولێر دهۆک چی بەسەر هات یعنی کێشەکە لەوەیە ئەوان ڕقیان لە کۆمەڵێک سیمبولە ئەوان بە دوو ڕەمزەکان دەگەڕێن ئەوان بادینان لەو ماوەی جموجۆڵێکی زۆر گەورەی لێ ڕوویدا. و ئەوانە بە ڕەمز دەزانن. ئەو دادگاییانەی کوردستان کۆی ئەو دادگایە ئینتیقامە، تۆڵەیە لە هەر حزبێک، لە هەر کەسایەتییەک. ئەوە بە خۆتان وەکوو ئێن ئاڕ تی چەند جار موستەهدەف بوونە، چەند جار داخرانە. هەموو هەر دەنگ و ڕەنگێک لە هەر حزب و کەسایەتی و میدیایەک ئاکتیڤ بی، کاریگەری هەبی، تۆمەتی لۆ دروست دەکەن. لەو ئەوروپایەی ئێمە ئەمر قەبزی بۆ ئێمە دەردەکەن. بۆ ڕێکخراوی ئێمە درا دراوەتە ئەوە دادگا باش یعنی گاڵ ئەجە کێشەکە کاک قادر من لە بەڵێ. ئێستادا دەمەوێت بزانم ڕەوشی دادگاکان لە هەرێمی کوردستاندا چۆن دەبینیت ڕەوشی دادوەران تا چەند دادوەران لە بڕیارەکانیاندا سەرپشکن و دەستکراوەن خۆیانن کاتێک کە بڕیار دەدەن؟ من خۆی دادوەرەکان هەر بە گشتی هەموو بە تەسفیەی حزبی دانراینە حتا ئەو پێنج دادوەرە ینی دوو یەکێتی و سێ پارتی بۆ هیچ دادوەرێک سەربەخۆی تێدا نییە بۆیە کە حزبێک زدە بەنمونە پارتی زدە یەکێتی بلێم لەگەڵدا یەکێتی زدە ینی دادگا شتێک نییە هەر لە سی ساڵی ڕابردوو ئێوە سیرکەن ئەو هەموو تاڵانی و ئەو هەموو تیرۆرە سیاسیە و ئەو هەموو شتە بۆ یەک کەسمان نەدیت ڕۆژێک وەکو ئەو پێنج زیندانیە بدرێنە دادگا تۆ یەک ساڵ کەتنە زیندان لە کاتێکدا دەیان و سەدان کۆمەڵکوژی ڕوویدایە، تیرۆری سیاسی ڕوویدایە، بە ملیارەها خەڵکی کوردستان دزرایە، کەچی هەموو ئەو کەیسانەی کە ئاکتوێل بووە، گەرم بووە لە میدیاکان، هەموو خەڵکی چالاکوان، میدیا بەهێزەکان و کەسایەتیەکان بوونە و دادگا بوویتە بەشێک لە ئامرازی سەرکوت لە بۆ خەڵک و بەداخەوە ئەو سێ ئەو شەش دادوەر ویژدانی خۆیان فرۆشت لە بەرامبەر ئەو سوێندە دەستوریەی بە قورئانیان خوارد بە کوردستانیان خوارد هەموویان دەزانن ئەو بەڵگانەی بڵاو بوویتەوە کە دیتمان بەهێزترینی ئەو دانپیانە ڤیدیۆکان بوو بڵاو کراوە هیچی تێدا نەبوو خەڵک هەیە پێی دەرێ ناوت چییە لە چێ شێروانە ناسیە ئەوەی لەسەر بوویتە بەڵگەیەکی تیرۆرستی یەعنی زۆر مەهزەلەیە ئەو ئەزموون یانی من نەمەوێ ئەگەر بوارم بدەم بەس یەک نموونە بڵێم ئەو بەعس بە هەموو فاشێتی خۆی بەعس دیکتاتۆر بوو دڵڕەق بوو بەڵام قانونی بوو باش هەموومان دەزانین یعنی یەکێک ئەگەر بەڵگەی سەدا سەدی لەسەر تەسبیت نەبا بەری دەدا بە پێشمەرگەشەوە با من زۆر یەک باشە نموونە کاک دێنم قادر کەسێک بە کەواتە بڕیاری دادگاکان تا چ ڕادەیەک یاساییە تا چ ڕادەیەک لە ژێر هەیمەنەی سیاسیایەوە ئەتوانن بڕیارەکە لە چ بارەیەکەوە ڕاگەیەنرێت زیاتر؟ دادگا هەر سی ساڵی ڕابردوو گاڵتەجاریەک بووە، ئینتقامەک بووە لە هەردوو دەڤەردا، یانی هیچ نموز ناتوانین بڵێین هەر هیچ، بەڵام هەموو ئەو کەیسانە وەکو گوتم ئیبراز بووە هیچ مەسئولێکی گەندەڵی تێدا نەبووە، بەڵام هەموو ئەو کەیسانەی دادگاکان وەکو ئامرازێک بەکار هاتیە لە بۆ سەرکوتی دەنگە ناڕەزایەتیەکان و میدیا بەهێزەکان و حزب و ئەو ڕێکخراوانە یانی دەوری هەبووە دووش بەدەر لە بەدەر لەوە ئێستا ئەو دادوەر و ئەو دادگایانە ئێستا زۆر خەتەرتر بوو یانی ئێمە ئەگە سەیر بکەین حکوومەت بە تەواوەتی بوویتە سیستەمێکی دیکتاتۆری پەرلەمان بوویتە شوێنی گاڵتەجاری پەرلەمانتار دەردەکرێ فیکە لێ دەدرێ یعنی پەرلەمانیش بوویتە دیوەخانێک عەشایری ئێستا هیچ سوقلی نەما دادگاکان پێشان کۆیلە بوون ئێستا دە هەندیان کۆیلەتر کرد یعنی کابینەی نۆ کابینەیەکە وێرانکەرە لە بۆ هەموو سیفاتەکی چاکسازی بە پێچەوانەوە زۆر خەتەرتر بوو لە دام و دەزگاکانی هەرێمی بە تەواوەتی ئیفلاس پێکرد ڕسوا پێکرد چوارچێوەی مەسعود بارزانی ڕاوەستایە. سپاس بۆ قادر نادر چالاکی مەدەنی لە ستۆکۆڵمەوە لەگەڵمان بووی سپاس بۆ ئامادەبوونت.